دەستەکان بتە لەو دوو پارچە گۆشتی کە لە کۆتایی دەمدا هەیەوەتە لە بیدایەتی قورگا هەیە کە لە لیمفەگریەکان دروست بوون. ئەو لیمفەگریانش بەشێکن لە مەناعی جسمی ئینسان و لەبەر ئەوەی کە لە سەرەتای بۆری هەردوو بۆری هەناسە و خواردنان زیاتر معرەزن بۆ ئەوەی کە بەر کاتی هەناسەدانە لە کاتی خواردن بەر معرەزن بۆی کە بەر میکرۆبکەون. لە وزەتێنێکی ترمان هەیە پێوتر لە وزەتێنی سێ هەم کە ئەمە کەمتر خەڵک شارەزایەتی لە ناو خەڵکە بەو بەناوبانگە پێوتر گۆشتی زیادە کە لە پشتی مەڵاشوەیە ئەوەی کە زیاتر لە مناڵی بچووکە پرخی بۆ دروستەکە و هەناسەتنی و لە کاتی خەوتنە مناڵەکە ناڕەحەتەکە. بۆ کارەکەشی زیاتر یان ڤایرۆسی یان میکرۆبیە نیوابنی و ڤایرۆسەکان زیاتر عەلامەت و ئاڕازیان کەمترە و چەند ڕۆژی دەکانێت بەڵام میکرۆبەکان زیاترە و پێویستی زیاد بە عیلاج و چاودێری زیاتر هەیە. ئەو ئیلتیهابە کە لەستێنی سێهەمی لەگەڵا بێ لوتگیران و ئاوی لووت و پرخە و ئەوانەی لەگەڵا دروستە بێ کاتێک ئەمە ئیلتیهابکە زیاتر زەخت لە قەناتی وەستاکیەکە چێ بۆ گوێچکی ناوەڕاستی مناڵەکە گوێچکی کبە بێ هەر کاتێک لە وزەتێن گەیشتە ئەو مەرحەلەی کە لە دوو ڕۆژ زیاتر تاکەی بەردەوام بەرەو زیاتر ڕۆی مناڵەکە زیاتر ناڕەحەت بوو کۆکەی هەبوو بێتاقەتێکانی زیاتری کرد ئەو کاتە پێویستە عیلاجی دژە میکرۆبی بەکاربێنێت چکو ئەگەر ڤایرۆسی بێ و دەوردە بەرەو کەمی ئەڵە لە وزەتێنی کسوپڕ هەیە کە سەرەتا ئەو عەلامەت و ئاڕازانی کە باسما کرد بە خێرایی لە مناڵەکەیان ڕوەیە و ئەوانش زیاتر پێویستە مراعات بکرێ و ئاگای لێ بێ و زیاتر مناڵەکە ناڕەحەتەکە جۆری ترمانە جۆری درێژخایەن ئەوەیە کە دایک باوکرێن بە لای ئەماڵێ بدوان زەمانی خوا مناڵی ئێمە هەر قورگیەشی و هەرتایەت و جاری وهای کاتە مەرحەلەیە کە دووەڵ دروستەکە پشتی لە وزەتێنەکە لە پشتی پەردەکەی و لەگەڵ گۆشتی قوریە ماستەکانی قوریە دووەڵ دروستەکە ئەلم جۆریان کە ئێمە دەگاتە لای ئێمە بە شێوازی تایبەتی خۆی و پاکو تەمیز بە شێوازی تەقیمە ئەو دووماڵی بۆ دەرهێنی زۆر مهمە ئەگای لێ بمناڵەکەی کەی تای بەرزەبێتەوە چاودێدی بکە کاتێک بیان و ئەگرێ نەڵ هەرخۆی مناڵەکە بیان و لەوانی ناساقیەکی هەبێ کاتێککە خواردنی کەمە بێت و نەڵی هەرخۆی وایە بزانێت کە ئەمە حاڵەتی نەخۆشیەکەیەتی لە ماڵ ئەگەر هەستی کرد ئەمە لەوزەتێنێکی گرتووە پێویستەکە پێش هەموو شتی ئیسراحەت کار لە ماڵەوە.